سوباسەکەم لەسەر پێشنگایەکی شێوەکاری زۆر تایبەتوناوەدە کە زۆرینەی کارەکانی نێو پێشنگەکە بێگومان لە ڕەنگە ئاویەکان بڵێن پێک هاتووە و پێشنگەکە ئەمڕۆ کراوەتەوە ماوەی سێ ڕۆژ بەردەوام ئەبێت لەژێر ناونیشانی سێ بەری بەران کە پێشنگای تایبەتی زۆر بەڕێز کاک فەیسەڵ عوسمانەوە ئێستا بەڕێز یان ڕاستەوخۆ لە سودی کورسات مەگەزین میوانی منن کاک فەیسەڵ سڵاو لەبێ زۆر بەخێربێ زۆر سوپاس بۆ تۆ بەرهەمی کۆکراوەی چەندێکە ئەم پێشنگایە بەردەوام کار دەکەم یعنی وەستانم نیە لە کارکردن بە ڕەنگی ئاوی زۆر کار دەکەم لەبەرەوەی ڕەنگی ئاوی زیاتر بەردەوام دەدات لەبەر کەرستەکە سووکە بۆ هەڵگرتن و زامەتیشە بۆ بەکارهێنان کاک فەیسەڵ هەر ئەو بۆیە ئاویەیە کە ئێمە جارانیش بەکارمان کوالیتی ئێستا باشتر بۆ هونەرمەندان زیازە بۆ مناڵ جواز دروست دەکرێتن کوالێتەکە باشە کوالێتی هونەرمەندان من بەکاردێنم کیوبە باشە بەبەردەوام لە درێژای مێژووی کارکردنی خۆتا هەر بەم شێوەیە کار دەکەیتەوە بە ڕەنگە ئاویەکان کارگوێی خۆ شێوازی تر و بابەت و کارەستەی تریشە بڵێن تاقیکردنەوە من نزیکەی 10 ساڵ زیاتر مامۆستا بووم لە پەیمانگای هونەری جوانەکانی هەولێر دەرسی ڕەنگی ئاویم دەگوتەوە بە ڕەنگی زەید دەرسی ڕەنگی زەیدیشم دەگوتەوە بە ڕەنگی زەیدیش پیشنگام کردێتەوە بە تەختیت زۆر بە تایبەتی لە ساڵی 2000 دەستم بە ڕەنگی ئاوی کرد بۆ ئەمەت هەڵبژارد ڕەنگەکانی جوانترن لەسەر تابلۆکە بابەتێکی جیاوازە سەرنجڕا چێشترە خەڵکی شتێ بینی دەکات هەتا لە پیشنگاکانم دەبێن هەردەم ئاویەکانت لە وانی تر پێشگو ئاوی ئەوە زۆر وردی دەوێتن یعنی دیقەتی زۆر ورد دەبێت زۆر بەردەوامی دەوێتن زۆرش زەحمەتە باشە زۆر جار هەیە ڕەنگەکان بەڵام لە تێکەڵکردنی ڕەنگی ئاویەوە زانم ڕەنگی غەریب و عەجیبیش تیا دروست هەبێ کاک فەیسەڵ بۆ منە زۆر جارێک ڕەنگەکان تێکەڵ ئەکرێت جایک دەتوانین ڕەنگی جیاواز بەبڵێن هەندشت ئەفەوی دەردەچێتن ڕەنگ دەردەی بزانی چۆن ئەو ئاوە پەر دەکەی دەبێتە ڕەنگ تابلۆیەکی زۆر ڕەنگی ئاوی بوون منەمان سەرن پشیمان بوونەوەی تێدانی وەکو زەید بتوانانی شوێنێک ڕشکێەوە شوێنێک شتێک چا بکەیتەوە چاکردنەوەی نییە دەبی وەرەقەکە یان فرێدەیانیش دەبی قەنەعاتت پێبی دروستی کەی بەتەواوی باشە کاک فەیسەڵ ماوەی 22 ڕۆژە چۆن 22 ببوورە ساڵە چۆن کاری کردووە لەسەر زەیدی زۆر جاوەرەکانی فرێاوەیە خۆ دوای قەنەعاتی خۆی بەڕێزە ئەو دەتوانی لە تابلۆی زەیدی پاژماوەی تر بێ سەری بەم دوومان تەواوی کە مشکلە نیە ڕەشی کەیەوە بیسڕیەوە دروستی کەیەوە تابلۆیەک ئەزەکەی پێش 10 ساڵ ڕسم کرا دەتوانی ئێستا سوبخی کەی و لەسەری ڕسم کەی ئەوە لە زەیدی واری دە بەڵام لە ڕەنگی ئاوی ئەو کارتۆنی کە وارد دەبی تەواوی کە یان دەنا دەرنەچێ فڕێ بێ باشە کاک فەیسەڵ ئەوەی کە من لێرە لە دەلیلەکە بینیم ئەو بڵین وێنانەی کە تۆ ئایان کێشیت زۆرینەیان یان شەقامەکانی کوردستانن یاخۆت کۆمەڵێک بابەتن هەموویان ئەمانە بە خەیاڵی خۆت ئایان کێشیت یاخود لەسەر وێنە جارێکی تر ئایان کێشیتەوە لەسەر بڵێن وێنەی فۆتۆگرافی مەبەستم ئەوجە بەیانیش بۆ کەناڵەکەی گو باسم کرد ڕەنگی ئاوی خۆی بۆیە زستان و باران و بەفر و بارانم هەڵبژاردووە ئینعیکاسات دروست دەکەیانی وەکو زەوی وەکو ئاوێنەی لێدێ ئەو ئاوە وەکو ئاوێنەی لێدێ ڕەنگ دەداتەوە بە شێوەیەکی فیزیایی بۆ دەوروبەری خۆی ڕەنگی جوانتر دروست دەکە منیش ئەو دیمەنانە بەندە جار بە کامیرە دەگرم هەندە جار ڕاستەوخۆ ڕسمی دەکەم بەس گۆڕانکاری لەناو دەکەم یعنی داعات خۆمی دەمێت کامیان ئاسانترە کاک فەیسەڵ لە کاتی وێنەکردنە ئەو وێنانەی کە بەهزر و بیر و مێشکی خۆت ئایان کێشیت یاخود ئەو وێنانی کە لەسەر کارێکی فۆتۆگرافەری ئایان کێشیتەوە کامیان بۆ تۆ لە ڕەنگی ئاوی هیچ کەم هونەرمەندی ڕەنگی ئاوی بە خەیاڵ ئیش دەکا چکو ڕەنگی ئاوی زۆر پەیوەندی بە سروشتەوە هەیە زۆربەی هونەرمەندانی جیهان لەسەر ڕەنگی ئاوی بە سروشت دەکە کەم کەسێ بە شتی تەعبیری بە ڕەنگی ئاوی بکە زۆر دەگمەنەیە بۆ سروشت جوانە ڕەنگی ئەمە لەوانەیە ساڵانێکی زۆر دێرین بێت لە نێو کوردستانە بەم شێوەیە ئەم فۆتوانە ئەمانەت لەکوێ دەستکەوتەوە فۆتوانە جارێک تر وێنەیان ئەکێشیتەوە ئەوانە هەندی زۆربەی بە کامیرە هەندێکیان دەگرم تەبعاً هەندێکیان لە ناوی کوردستان دەچیان لە دەرەوە خۆم سەفەرم کردێ لە فیستیڤاڵە جیهانیەکان بەشداریم کردووە هەندە جار بە دستان بۆ هەندە جار بە هەموو وەرزەکان ڕسمم گرتووە و ڕسمی بارانیشم زۆر گرتووە بەنواع لە قەتادانی لە جادا ڕسمی خەڵکم گرتووە لە کاتی باران و سەیوانی لە دەستداوانم کردی تەتابلۆ خەیاڵی خۆتی تێکەڵ ئەکە هیچ کاتێک یاخود دەقاڵدەق بەڵێ خەیاڵی خۆم ئاز دەکەم مەسەرەن ئەو کە ڕەنگدا دەنێم هەندێک جار خۆی پەرد ببێتن هەندێک جار وەرەقە 2-3 جار دەسوڕێنم بزەمەوە ئەوە چۆن پەرد بچێکی جوانی لێ دروست بکرێ باشە ئەوەنی کە ئاگادارین لە چەندین پێشنگای دەرەوەی وڵاتە بەشداریت کردووە ئەو پێشنگایانە
تاچن گرنگ مون بو تو و تاچن توانی معنا کا بلن رچکی کی تایبت بخود پی ببخشن بون جوازیک لکارکتا لبری بگمان او جوازی کلتوری لکل امو لکل لاتانی اوروپا و لاتانی عربو بمشویا امان هموی بگمان کاریگریان ابید لسر هنرکی تو بله لجهان دور خرای تایبت هی رنجی آوی علاقه هم بیگ دریونی بس دور خرای تچن لیتالیا چن لکنده من لهر دو چن اندامم هر دو چن لقیان لعراق هی لبغدا لهم عاصم کانی دنیا لقیان هی من لهر دو چی اندامم یکم زار خوان پیوند یم پک متابعه ان کردو ل فیسبوک کمن برنجی او ایج دکم یکم بجداریان گوتم رول ل رگا عراق فرع معنی بجداری کله رگا دکتور عامر رئیس فرع کیا بجداریم کرد ل بو امارات سوم یکم زار دوم لو ایتالیا سوم لو چیک سوم دو اخوم زار اشتر بو پاریس سوم انا لو انا استفادم زور کردو یعنی که هنرمند زیانی کان هم ورکشوپ یاند کلا پیش اما رسم یاند که طبعا استاد جوری رنجی آویل جیان باش داریده که سالانه ل منظمه فابریانو ل ایتالی که من جپینز او سال دیسن نام درس و عفت کز ل عراق نای درس چند آوانا همو تقریبا 1500 تا 200 تا 500 خلق آماده ده به هموی ل زیاد رسم دکن راست خو باشه زور چک اسا باو با زرود رجی بس کم بس پرسیاره کی تر بخال ما ها کاک فیصل اویش اویا هنر مندانی بابلین رنگ آبیا کان متابتی شوکارانی رنگ آبیا کان لکردستان لچ آسته کان لچ ولاتانی درویا اما هنر مندی بابلین رنگ آبیا کان من کما یا خود بابلین چونه آسته نه هنر مند کان زور ناورن خویان لیدن سکو بردام یه چی زوری دوی زعمتری شو گوتم لهمو صنف كان رسم زعمتر يعني لزيتي لا نحت وحتى لا نحت نحت كارت سندج شيء عزلي دي بس لا هم زعمتر رنجي اوي زلو كم كز خوي لي داتن هلا هاي الكردستان اج ده كان زور يعني بس طبعا من بو او فيستيفال دولي انا مش ذاكر حتى بزانم استي استاذ غوركان جيهان كلا بيش الرسم ده كان زاري قال ورك شوب شيء رسام شيء زور غور اماده بم ل اوی هات بو ل اکوادور هات بو لمن در ک ما اوی لب ما کرد ورکشوب ورکشوب پشی گوری کرد ل امارات همه هنرمند کان راست خودی بینی ما استی هنرمندانی اما چون لو بواره تو چون ای بینی بو پی که هنرمندانی جر وی ولات ولاتانی اروپا و تنانت کانادا شبی بینی وا نه بو کانادا نه چون بس ولات کانت که بس سنتر کیله کانادا والله هر من زار هر من دت بالعراق دو سه سنه دين بس لكردستان بس من هم زار اما بو كان فيصل بو كمان لالتن هلا بريك قرص وكم هنر من خوي لي اياد ياخذ هو كارك تشيا برايتو زور بيان تكلفه كي الحساب خوته كم زار اللي من دري الشريعي هنر من دام برك وين لروي ما ديو باشترن لكردستان اوان هم يعني باش داري لكن لكردستان هم كس ناتوان يعني زور بدك ومن زياتر هول ددم يعني بس لبر زياتر بيشكم هنر من زياني كان بناسم لبيشم كرسم لك البوهند الشيء الناس متوان أمنية بس زور ما عندك سم يعني عندك شيء عندك سم عندك هر دوسة ما معرضي كيا زور مدعوة لبودي بس هم هندي شيء هم مكاد ناتواني شكو هم ناتواني راستا بابتك زور سرنج راك يشام أويش أو سبري بو سبري باران بو ناوكي لما وهاتوا أم يونانا هميان تايبتن بويناني أم بلينزستاني كيشاوتن ياخد بيروك كان هموي بلين لو هاتوا يعني كان بابلين هي ورزي زستان هموي همي ورزي زستان وبايزا ورزا كان جي اكيد تو كاك في صليان تشيا ورزا بورنجي اوي جوانا باشا يعني اي بهاران وهينان كنا كي تقريبا كشانغانا كي تو با با كمو شانغا ده كمو عين رسمي باران يعني بدادني هر عين اشتكاتو رسمي باران هذاني بس او دو زور بين هنرمند كاستا وفد روسيا مصالة دين لو فيستيفالا باش دار كان اوان يسمو بفر باران رسم ده كان سكور زكان وان زياتر بفر باران باشا ورزي بلين بهاري ورزي كي جوانا تصور كم بو طبعا او يشم هيا بزا من درم بزوري اوانا رسم بزوري اوانا رسم هم ورزي كانم هيا بيقمان
که فصل بابتک زور باسکر لگال هنرمندانه آمیش با بازار کردنی کاره هنری کانه و زور گرنگا براسی اما بیت با کلتورک ل هر یک ل شارکانی کردستان هنرمندان خوان که پشانگا اکنون بتوانن بشک ل کاره هنری کانیان بفروشن بوی که بتوانن درجه بکاری هنریان بنو بتوانن بلیم با مواد و کارستیتر بکنن و بوی برداوم بن تو تا چن کاره کاند افروش تا چن خواستیان ل سر دشام انگلیتی یا خود هر این من نه ای کس هنرمند یعنی تابلوی کم دارم فروشی یعنی زور جار اگر بر پرسوشید بکرن لب تجزیه یعنی هاولاتی دکری زور بدگم من یعنی فروشتن نیه پشان هبو بس بو سالانه دوای هر فروشتن نمی‌آم. هوکار چیه برای تو که فصل بوچی بوشه و هوکار یعنی مثلا فروشتن سونه مثلا به وزارت روشن بیرون وزارت شهروانی اوتیل کان اذبار بکد بی تابلوی هنرمندانی کرد ل هولکانیان حلواسن ل ممرکانیان دن اجازهان بانه دنی بودی رسمش طبع بده هزار و دکر رسم اورجینال دبی فرق بکل بین اورجینال و طبع که ای اورجینال که خو ل همون زیان کسش طبع دانان همون لوحات اورجینال باشه همون که تگل دوای پشانگ کانو چی ل کاره هنری کان تکی ولله من هر خو مرسمش میم بوش رنجی ای مربجان شون کمتر دگری تابلو زیتی کانم استهر لهر یه مجموعه کم نشون اگلای برادران و جه آن جه دام نوا یعنی جهش میل مال جدیه دن زور زر حکومت دام کردی جه گاه کم دام این کدرو از چند بنا کردو زور باشه اگر شکی تر ما به کاک فیصل لبروی کارکان زور جوان بگمان و اوت هلا پشتی اما شو پشانگا که امرو اگر ببینی زوری نی کارکان درنگی تایب تو زور نوازه و جوازه پامی تو چلا کوتایی والا از دکم است بینر کم بوده یعنی نه زنم هو کار کیتیه یعنی خلق بتایبتی پیمانگا و کلی جکان یعنی طلبه و ما مستعد کنه مو بین سری اونر بکن و خلقی اتیادی چای را ببیتن بین پشانگا کنه یعنی بر دوامی و خود گوتد بو بر دوامی بون کرین فروشتنی تابلو هایی به بازار بکریتن آنها باشه یعنی تا کو است همون نگمن همون هنرمندانی کردستان شون اکنون نیه تابلوی کانی همون هنرمند کان کوب کاتو و موزخانه یعنی وفدو شد دیتن سری بکاتن تا براستی نیه تا کوی است. بگو من لسلمانی ل هول نشتمانی امن سورکا سپین و دوسپی. سپین و دوسپی. دوسپی برداوم بعد و تواوی کار کانی هنرمند فیصل عثمان بگو من کاری واقعین و با کمالک رنگی زور جوان کراون زور خوشحالون لمشه پروگرام نکل معمود کرد فیصل سپاس با تو سپاس با برای فیصل عثمان هنرمند کلم بشه پروگرام لگل معمود